Literary Reader Treasure Island. Episode 1 The Old Sailor. The Old Sailor comes to the Admiral Bimbo. خوێندنەوەی ئەدەبی چیرۆکەکەمان بە ناوی ترێژەر ئایلەندا دوورگەی گەنجینە ئیپسۆدی یەکەم The Old Sailor دەریاوانە پیرەکە. The Old Sailor comes to the Admiral Bimbo. دەریاوانە بە تەمەنەکە پیرەکە دێت بۆ میوانخانەی Admiral Bimbo. I remember him as if it were yesterday. من ئەوم لە یادا هەروەک ئەوەی دوێنێ بوو بێت. He came slowly to the door of the Admiral Bimbo Inn. ئەو بەهێواشی هات بۆ لای دەرگای میوانخانەی Admiral Bimbo. His sea chest following behind him on a hand cart. سندوقە دەریایەکەی بە دوایەوە بوو لەسەر عارەبانەیەکی دەستی. لێرەدا وەسفی دەکا He was a strong heavy man with long hair and an old blue coat. کابرایەکی بەهێز و سنجین بوو پرچەکی درێژی هەبوو کۆتێکی شینی کۆنی لەبەردا بوو. His hands were rough and black with dirt. دەستەکانی زبر بوون و ڕەش بوون بەهۆی پیسیەوە. And he had a long scar from a sword across one cheek. و شوێنی ڕووشاوێکی شمشێر لەسەر یەکێک لە ڕوومەتەکانی هەبوو. He knocked on the inn door and when my father opened the door called roughly for a glass of rum. لە دەرگای میوانخانەکەیدا و وەکاتێک باوکم دەرگاکەی کردەوە called roughly for a glass of rum بەڕقی داوای پەرداخێک شەرابی کرد واتە چێ دەرگاکەی لۆ کردەوە یەکەم جار کە کاپتن بیڵ هات باوکی جیم دەرگاکەی بۆ کردەوە. This is a pleasant quiet bay for an inn, he said and looked slowly round him and the cliffs and around and our inn. گوتی هەندێک هۆکارێکە مەیخانەکە و شوێنەکە هەڵدەبژێری یەک لەوانە دەڵێ ئێرە بەنداوێکی بێدەنگ و خۆشە بۆ میوانخانە و بە هێواشی سەیری دەوروبەری کەندەڵانەکە و کلیفەکە و شوێنەکە و مەیخانەکەی ئێمەی کرد. Here mate, he cried to the man with the hand cart. وتی لێرە هاوڕێ هاواری کردە سەر ئەو پیاوەی کە عارەبانە دەستیەکەی پێبوو. Help me to get my chest inside. یارمەتیمدا بۆ ئەوەی سندوقەکەم بەرمەژوورەوە. He continued, rum and simple food is what I want. وەردەوام بوو وتی شەراب و خواردنێکی سادە ئەوەیە کە ئەم دەمەوێت یعنی پێویستم بەس بەو شتەی هەیە. And that cliff up there و ئەو کلیفەی سەرەوە where I can watch the ships کە دەتوانم سەیری کەشتێکان بکەم. کەواتە یەک لە هۆکارەکانیش کلیفەکەیە کە دەتوانین لێ سەیری کەشتێکان بکە کە بۆیە ئەو میوانخانەیە هەڵدەبژێری. You can call me captain دەتوانن پێم بڵێن captain. Oh, I see what you want. دەزانم ستان دەوێ. He said with a fierce look. بە توێڕانینێکی تیژەوە سەیری کردین and threw down 3 or 4 gold coins in front of him. سێ-چار لیرەی زێڕی فرێدا بەردەم ئەو. لێرەدا مەقسەدی باوچیتی کەواتە بە پێی چۆرۆکەکەیمە دەبێ فرێدا بیتە پێش باوچیتی. All day he was around the bay. سبەینان هەموو سبەینان چی دەکرد بزانین ئێواران چی دەکرد around the bay لە دەوروبەری بەنداوەکە بوو or up on the cliffs یاخود لە سەرووی کەندەڵانەکان بوو with his telescope بەخۆ بە تەلەسکۆپەکەی. All evening he sat in the inn by the fire drinking rum. ئێوارانیش لە میوانخانەکەدا دەنیشت لە دیار ئاگرەکە و شەرابی دەخواردەوە. Mostly he didn't speak when spoken to. زۆربەی کات قسەی نەدەکرد کاتێک کە قسە دەکرد جوابی نەدەدایەوە but looked up suddenly and angrily بەڵام لە ناکاو سەری برن دەکرد و بە تووڕەیەوە سەیری دەکردین and we learned to stay away from him. ئێمە ڕاهاتبووین لەو کاتانە خۆمان لێ بە دوور بگرین. He was very nervous of other sailors who came to the inn. و زۆر قەلەق و نیگەران بوو لە دەریاوانەکانی تر کە دەهاتن بۆ میوانخانەکە. One day he quietly promised to give me a silver fourpenny coin every month. ڕۆژێکیان بەهێمنی بەڵێنی پێدام کە هەموو مانگێک فۆرپێنیەکی زیوم پێ بدا جۆرە پارەیەک بووە ئەگەر چ بکە if I would keep an eye open for a seaman with one leg. ئەگەر بێت و چاوکراوە بووم بۆ دەریاوانێک کە تەنها یەک قاچی هەیە دواتر ئەمە ناو سیفاتی ئەو دەریاوانەش دەزانین کە چێ و باسی چێ دەکاتن بەڵام ئێستاکە seaman with one leg کە تەنها یەک قاچی هەیە. The captain often drank too much rum and sang his old wild sea songs. زۆربەی کات شەرابی زۆری دەخواردەوە و گۆرانیە کۆنی وەحشی دەریایەکانی دەوتەوە.
Then he used to hit his hand down hard on the table for silence. دواتر وا ڕاهات بوو کەوا دەستی بە توندی لە مێزەکە دەدا بۆ بێدەنجی before telling his frightening stories of the sea بەر لەوەی دەست بکا بە جێڕانەوەی چیرۆکەکانی دەربارەی دەریا. دواتر they were about hangings کە ئەوان نزیک بوون لە سێدارەدان هەڵواسین storms at sea and terrible crimes گەردەلوولەکانی ناودەریا و تاوانی سامناک. During the months that the old sailor stayed with us لە ماوەی ئەو مانگانەی کە دەریاوانە پیرەکە لەگەڵ ئێمە مایەوە کەواتە months لێرەدا چەند مانگێک مایتەوە چێ نەخۆش دەکەوی my father became ill باوکم نەخۆش کەوت. One day Dr. Livesey came to see him کارکتەرشکە پەیدا دەبی بە ناوی Dr. Livesey دێت بۆ بینینی باوکی جیم and before he left و بەر لەوەی بڕوا دکتۆرەکە the smart bright doctor ئەو دکتۆرە قەشەنگ و ڕووخۆشە sat in the same room as our dirty heavy sailor لە هەمان ئەو ژوورە دانیشت کە دەریاوانە پیس و چەپەڵەکەی ئێمەی لێبوو who suddenly started his usual song کە لە ناکاو دەستی بە گۆرانی عادەتیەکەی خۆی کرد لێرەدا گۆرانیەکەمان هەیە 15 men on the dead man's chest yo ho ho and a bottle of rum drink and the devil had done for the rest yo ho ho and a bottle of rum واتە 15 پیاو لەسەر سندوقی کابرای مردوودا یۆهۆهۆ بوتڵێک شەراب بخۆرەوە و شەیتان کاری ئەوانی تری خلاص کردووە و یۆهۆهۆ بوتڵێک شەراب. Later on he banged his hand on the table واتە دووبارە شەقەچی لە مێزەکەدا و which we all knew was a call for silence کە ئەمە هەمومان دەمانزانی ئەوە مانای وای ئەمە دەبێ بێدەنگ بین. Everyone apart from Dr. Livesey هەمومان جگە لە دکتۆر لیڤزی stopped talking لە قسەکردن وەستاین. A few moments later the captain cried silence دوای ماوەیەکی کەم کاپتنەکە هاواری کرد بێدەنگ بن. If you are talking to me sir said Dr. Livesey دکتۆر لیڤزیش گوتی ئەگەر ئەوە لەگە من تا I have one thing to say ئەوە منش دەبێ شتێک پێ بڵێم. If you go on drinking so much rum then the world will soon be free of a very dirty old scoundrel. گەر بەردەوام بی لەوەندە زۆر خواردنەوەی شەراب کەواتە دنیا هەرزوو ڕزگاری دەبێت لە کەسێکی پیس و چەپەڵ و بدەڵەی وەچی تو. ئەی کابراشتووڕە دەبی the captain jumped to his feet and took a knife out of his pocket هەستایە سەر پێ و چەقۆیەکی لە ناو بەرچی دەرهینا. The doctor didn't move دکتۆرەکە لە جێی خۆی نەجوولا but spoke slowly بەڵام بە هێواشی قسەی لەگە دەکرد. I'm a man of law a magistrate as well as a doctor وتی کاکە تووشی پیاوی خۆت بووی ئەمن پیاوی یاسام و لێکۆڵەرەوەم لە هەمان کاتیشدا دکتۆرم. If you don't put that knife away ئەگەر ئەو چەقۆیت لا نەبەی you will go to the next court دەچیت بۆ دادگای داهاتوو and will be hanged و لە سێدارە دەدرێت. A few uncomfortable moments passed چەند لەحزەیەکی ناخۆش تێپەڕی until the captain finally put the knife in his pocket and sat down heavily هەتا لە کۆتاییدا کاپتنەکە چەقۆیەکەی خستە ناو بەرچی خۆی و بە دڵیەوە یعنی بەدڵێکی گرانەوە دانیشتە شوێنی خۆی. ئەمە لێرەدا تێگەیشتین کەوا دکتۆر لیڤزی هات بۆ چارەسەری باوکی جیم لەبەرەوەی باوکی جیم نەخۆشکەت بوو و لە هەمان ئەو ژوورە دانیشکە کاپتنەکەی لێبوو. دواتر لەبەرەوەی دکتۆر لیڤزی نەوەستا لە قسەکردن هێرشی کردە سەر دکتۆر لیڤزی واتە ئەتاک دکتۆر لیڤزی with knife بۆ چەقۆ. بەڵام دکتۆرەکە پێی گوت کەوا من پیاوی یاسام و لێکۆڵەرەوەم لە هەمان کاتیشدا دکتۆرم بۆیە کاپتنەکەش لە جێی خۆی چەقۆیەکەی هەڵگرتەوە و دانیشت. لێرە کۆتایی پارتیەکەمە.